لە درێژەی هاوکارییەکانی بۆ هاوڵاتیانی کەمدەرامەت لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان، فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان 200 سەبەتەی خۆراکی گەیاندە ناحیەی خەلیفان و بەسەر خەڵکی هەژار و کەمدەرامەتی ناوچەکەدا دابەشکرا. لە درێژەی کارە چاالکیەکانماندا بە هاوکاری خێرخوازان و بە هاوکاری فراکسیۆنی کۆمەڵی ئیسلامییەوە ئەمجارەش هەستان بە دابەشکردنی سەبەتەی خۆراک بەسەر خەرکی فەقیر و هەژار دەڤەرەکەمان. لێرەوە دەستخۆشی لە برای بەڕێزمان مامۆستا عەبدولستار مەجید کە بەردەوام لەگەر ئۆرگانەکاندا بە لۆ هاوکاری کردنی خەرکی فەقیر و هەژار لێرەوە دەستخۆشی لێ ئەکەین خوای گەورە پاداشتی بداتەوە و خوای گەورە سەرکەوتووی بکا و. هاوکارییەکانی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان لە کات و ساتێکدایە، هاوڵاتیان بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە لە دۆخێکی نالەباری خراپی داراییدان، ئەمەش بەهۆی بێکاربوونیان و مانەوەیان لە ماڵەکانیان، بۆیە هاوڵاتیان ئەم هاوکارییانە بە پاڵپشتییەکی باش بۆ ئەم قۆناغە دەبینن. حەزەکەم دەستخۆشیەکی گەرم لە ئەنجومەنی کۆمەڵی ئیسلامی خەلیفان بکەین کە لە هەموو کاتەکاندا لە هەموو وەختە ناخۆشەکاندا لە هەموو کاتە کات و ساتەکاندا ئەوان کە وەزعێک ئەخوڵقێ لۆ هەرێمی کوردستان وەزعێکی ناخۆش بەسەر ئەو خەڵکەدا دێ ئەوان هەر ئەستن بە دەستێکی کراوە خۆیان ئەکەنە پردێک لە بەینی فەقیر و و لە بەینی دەوڵەمەندەکان، دەستی یارمەتی درێژ ئەکەن بەسەر خەڵکی فەقیر و هەژار و کەم دەرامەتدا، بەڕاستی ئەوەش جێگای دەستخۆشی و دڵخۆشی هەموو لایەکمانە. وە حەزەکەم ئەوەش برێم کە ئەوەندەی ئەمن پێ ئاگادار بم و ئەوەندەی بینیتم و تەماشەم کردیە بەبێ جیاوازی ئەو شتانەی هاتووتە ژێر دەستیان دابەشیان کردیە بەسەر فەقیر و هەژار و کەم دەرامەتەکان. هەر لە سەرەتای کە وەزعە بە شاری غەلیفان دەهات کە تاکە دەزگا بوو هات هاوکاری خەلکەکی زۆر پێویست و مستەحەقی کرد بەبێ جیاوازی بەبێ فەرق و جیاوازی دوور لە حزبیاتی دوور لە برێم ئەوە ئەوەیە و ئەوە لەیە و ئەو لەیانە بەبێ لەیانە. ئەم هاوکاریانە بۆ ناحیەی خەلیفان لە کاتێکدایە، لە دوو ڕۆژی ڕابردوودا فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان 300 سەبەتەی دیکەی خۆراکی گەیاندە قەزای سۆران و بەسەر هاوڵاتیانی کەمدەرامەتی سۆران و ڕەواندوز و چۆماندا دابەشکرا. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.